با دەست بە تەوەر گفتوگۆکانمان بکەین. لە یەکەم بابەتمانە لەسەر بابەتێکی یاسایی گفتوگۆکەین. منێک کە کڕیارم لەگەڵ کەسێکی ترا کە فرۆشیارە، ئیترم فرۆشیارە ئی هەر بابەتێک بێت، بۆ نمونە ڕەنگە بە تایبەتتر باسی ئەو جۆرە فرۆشتانە بکەین کە گرێبەستێک هەیە لە نێوان کڕیار و فرۆشیارە. بۆ نمونە ئێستا ئەو پڕۆژە نیشتەجێبوونانە زۆر زۆر ئەگەر ئەو بە نمونە وەرگین، گرێبەستێک هەیە لە نێوان کڕیار و فرۆشیارە. با بزانین ئەبێت ئەم گرێبەستە چۆن بێت، بە چ شێوازێک بێت بۆی مافی هەردوولا پارێزراو بێت. چەندە گرنگە منێکی کڕیار زانیاری تەواوم هەبێ سەبارەت بەو یاسایانەی کە تایبەتە بە گرێبەستی نێوان کڕیار و فرۆشیار، چونکە ڕەنگە زۆر کات سەرکۆ ئەگەر زانیاریەکی ئەوتۆمان نەبێت لە کاتێکا تۆ کە شتەکە ئەکڕیت و دواجار بیری لێ ئەکەیتەوە هەستەکەی زۆر کات یەکێک لە لایەنەکان زۆرتر بۆ نمونە مافی پارێزراوە وەک لەوەی تر. بۆیە بە شێوازێکی چڕ و پڕ ئەمڕۆ ئەمانەوێت زانیاری باش لەسەر ئەم بابەتە وەرگرین. با بزانین یاسای کڕین و فرۆشتن چۆنە، بە چ شێوازێکە، هەروەها مافەکانی کڕیار و فرۆشیار لە کاتی مامەڵەکردنا چۆنە، ئەگەر بێت و بۆ نمونە ئەم یاسایە کاری پێ نەکرێت، دواجار ئەم گرێبەستە کاری پێ نەکرێت، یاسای سزادان چییە سەبارەت بە جێبەجێ نەکردنی ئەم گرێبەستە؟ بۆ ئەوەی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین، میوانداری زۆر بەڕێز کاکە کاژین ئاسۆ عومەر سوارەمان کردووە کە بەڕێزیان پارێزەری ڕاوێژکارن. بە خۆشحاڵی ئەمڕۆ وەڵامی ئەو پرسیارانەمان ئەیاتەوە. بەیانی باش کاک کاژین، زۆر زۆر بەخێر بێی. بەیانی باش کاکە کاژین، زۆر بەخێر بێی. سەرچاوان بەخێر هاتی. فەرموو. سڵاوتان لێ بێ. لە ناوەڕاستدا دانیشین، زۆر باشە، دەستت خۆش بێ. یاخوا بەخێر بێی. بەخێر بێی کاک کاژین گیان. زۆر زۆر بەخێر بێی. تۆ چۆنی؟ زۆر زۆر خۆشحاڵین. هەمیشە باش بیت. کاکە کاژین یەکێکە لەو کوڕ و لەو پارێزەرە باشانەی کە هەمیشە کاری کردووە و دەستێکی باشیشی هەیە. من پێش ئەوەی بچینە لای بابەتەکانمان لێرەوە ڕۆحی شاد بێ کاک ئاسۆ یەکێک بوو لەو هونەرمەندانە، یەکێ بوو لەو نووسەرانە، یەکێ بوو لەو خەمخۆرانەی کە هەمیشە بۆ کورد و بۆ زمانی کوردی و بۆ کەلتووری ئێمە کاری کرد و یەکێ بوو لەو هاوکارانەی ئێمە کە بەداخەوە زۆر زوو بەجێی هێشتین. ڕۆحی شاد بێ و ئەمڕۆی لە هەموو ڕۆژەکانی تر خۆشتر بێ و کاکە کاژینیش جێگەی شانازی ئێمەیە. بەدڵنیاییەوە. حەزم کرد بەمە دەست پێ بکەم. زۆر زۆر خۆش. زۆر بەخێر بێی کاکە کاژین. دەست بە تەوەرەکەمان ئەکەین. بابەتەکەمان باس لە یاسای گرێبەست دەکەین لە نێوان یاساکانی گرێبەست لە نێوان کڕیار و فرۆشیارە. ئەمە لە چ جۆرە کڕین و فرۆشتنێکە ئەم گرێبەستە بێ بوونی هەبێ کاک کاژین؟ سەرەتا بەیانتان باش، بەیانی ئێوە و بینەران و بیسەرانی دەزگای میدیای کوردسات باش. ئێمە گەر سەرەتا پێناسەیەکی گرێبەستی فرۆشتن بکەین، تەبعەن مشەریع لە قانونی عێراقی، قانونی مەدەنی عێراقی ژمارە 40 ی ساڵی 1951 لە ماددەی 506 ئاماژە بەوە ئەکا کە ئەڵێ، گرێبەستی فرۆشتن ئەگەر بە عەرەبی بیڵێی، مبادلە المال بالمال، واتە گۆڕینەوەی پارەیە بە پارە، واتە کڕینی شمەکێک شتێکە بەرامبەر بە پارە، واتە شتێک ئەکڕی لە بەرامبەرا ئەبێ پارە بدەی. گرێبەستی فرۆشتن گرێبەستێکی ئارەزوومەندانەیە لە نێوان کڕیار و لە نێوان فرۆشیارە. کاتێک کە کەسێک شتێک ئەفرۆشێ ناچار ئەکرێ کە ئەو ئەو موڵکە یاخود ئەو ئۆتۆمبێلە بە شێوەیەک لە شێوەکان تۆمار بکا واتە خاوەندارێتیەکەی بگوازێتەوە لە خۆیەوە بۆ کەسێک کە ئیکڕێ هەتاوەکو ئەم عەمەلیەیە ڕوو نەیا لە بەڕێوەبەرایەتی تایبەتمەند ئەوا ئەو گرێبەستە بە پوچەڵ واتە بە باتڵ هەژمار ئەکرێ. ئەم گرێبەستە بۆ هەردوو لایەنەکە ئەبێ پێوەی پابەند بن. واتە چۆن فرۆشیار مولزەمە بەوەی کە ئەم موڵکە بکا بە ناوی کەسەکەوە، ئەبێ کڕیاریش لە بەرامبەرا پارە بدا. چۆن ئەم ماف و ئیلتیزامی هەیە، ئەمیش ماف و ئیلتیزامی هەیە، فرۆشیاریش ئەبێ پارە با. بۆیە گرێبەستەکە بە کۆی گشتی بەم شێوەیەیە، چەند شروتێکی تێدایە، ئەو کەسەی کە ئیمزای ئەو گرێبەستە ئەکا، ئایا کڕیار بێ یاخود فرۆشیار، ئەبێ ئەهلیەی قانونی تەواو بێ، واتە تەمەنەکەی موساعید بێ، 18 ساڵی تەواو کردبێ، عاقڵ بێ، بالغ بێ، بە شێوەیەک بێ کە بتوانێ واژۆی گرێبەست بکا بۆ چونکە ئاسار دوای ئەوە بەجێیەڵێ ئەگەر کەسێک ئەهلی واژۆ کردنی گرێبەست نەبێ ئەو گرێبەستە بە پوچەڵ هەژمارەکرێ و ئێمە چەند ئەرکانێکیشمان هەیە لە گرێبەستە ئەبێ تێیدا بێ ئەویش کە بە لوغە عەرەبیەکە چونکە ئێمە قانونەکەمان زیاتر هەمووی بە عەرەبی ئێمە مستەڵەحەکان بە عەرەبی باس کەین دوای شی بکەینەوە. تەڕازی و مەحەل و سەبەبمان هەیە تەڕازی واتە ڕەزامەندی هەبێ واتە بە زۆر نەبێ من دا یەکێک دابنێم بەرامبەر بە خۆم بە زۆر ئەم گرێبەستەی پێ واژۆ بکەم ئەمە ئەبێ ڕەزامەندی هەبێ لە لایەن ئەترافەکانەوە. مەحەلمان هەیە، مەحەل واتە ئەو شتەی کە گرێبەستەکەی بۆ ئەکەین واتە ئەم خانووەیە ئەبێ مەوجوود بێ، ئۆتۆمبێلێکە ئەبێ ئەم ئۆتۆمبێلە دیار بێ. کەسەکان بینیبێتیان نەک دیار نەبێ و تۆ گرێبەست لەسەر شتێک بکەی کە دیار نەبێ وە سەبەبمان هەیە سەبەب ئەبێ ئەو سەبەبەی کە خانوەکەی پێکڕی یاخود ئۆتۆمبێلەکەی پێکڕی سەبەبەکەت مەشروع مەشروع بێ واتە من خوا نەخواستە خانوویەک نەکڕم بۆ ئەوەی شتێکی خراپی تیا بکرێ چونکە ئەو سەبەبە غەیر مەشروعە ئەگەر یەکێک لە ئەترافەکان بیزانن ئەوە ئەو ئەو گرێبەستە بە پوچەڵ دەژمارەکرێ یاخود ئۆتۆمبێلێک بۆ بۆ گواستنەوەی مەسەلەن مەوادی قاچاخ و مەوادی مخدر بەکاردێ ئەمە سەبەبەکەی غەیر مەشروعە کەواتە تۆ ئەم گرێبەستە بە پوچەڵ ئەژمارەکرێ. باشە کاک کاژین ئێمە بێینە سەر جۆری گرێبەستەکان ئێمە گرێبەستمان هەیە لەوانەیە لە شتێکی بچووکەوە دەست پێ بکا بۆ پڕۆژەیەکی زۆر زۆر گەورە باشە ئەمەش ئەکەوێتە نێوان کۆمپانیاکان و حکومەتەوە کە لەوانەیە ئەمە یاسا زیاتر چڕی بکاتەوە لە نێوان ئەم بابەتانە لەگەڵ جۆری گرێبەستەکانە یاسا چۆن مامەڵە ئەکا با من یەک نمونە بێنم و بۆی تۆزێ ڕوونتر بێ لای خەڵک بۆ نمونە من یان بەڕێز یان لانە باخێکمان کڕیوە لە سیتە لە شوێنێ لە مێرگەپان ئەم باخە لەوانەیە تاپۆ نەبێ کارتێکە و نووسینگەیەکە ناوی ناوی هەردووکمانی نووسیوە و گرێبەستێکمان کردووە. زۆر خەڵک هەیە لەمە قەلەقە، ئەڵێ لەوانەیە سبەینێ ئەمە هەر نەبێ بە ماڵی من، لەوانەیە ئەم شوێنە هەر نەمێنێ، بەڵام گرێبەستێکیش هەیە. ئەم گرێبەستانە یاسا چۆن مامەڵەیان لەگەڵا ئەکا؟ کاکە سەرکۆ گرێبەست لە مامەڵەیەکەوە بۆ مامەڵەیەکی کە جیاوازە ئەگۆڕێت. بۆ نموونە جەنابت خانوویەک ئەکڕی، عەقارێک ئەکڕی یاخود ئۆتۆمبێلێک ئەکڕی. ئێمە کێشەمان زۆر ڕووبەڕوو ئەبێتەوە لەو بابەتانەیە کە ئەو خاوەندارێتیە ناگوازرێتەوە بۆ لە کڕیارەوە بۆ فرۆشیار. بە نمونە پێت بڵێم کەسێک خانوویەک ئەکڕێ ئەم کەسە پێویستەکە لە بەڕێوبەرایەتی تۆماری خانووبەرەی سلێمانی ئەم خانووە بک بە ناوی کڕیارەکەوە. بەڵام نایکا نایکات نایکات ئێمە یاسا چۆن چارەسەری بۆ ئەم کە گرێبەستەکەش هەبێت گرێبەستەکەش هەیە گرێبەستەکە مەوجودە خانووەکەش هەیە ئەرکانەکانی هەمووی مەزبوتە بەڵام بە شێوەیەک لە شێوەکان کڕیار ئیتر پەشیمان ئەبێتەوە ئیتر نایەوێ بیکا بە ناویەوە. بیانوویەک ئەدۆزێتەوە. بیانوویەک ئەدۆزێتەوە. لێرەیا ئەو کەسەی کە هەستاوە بە کڕینی موڵکەکە ئەچێ داوایەک تۆمار ئەکا. ئەم داوایە بە گەڕانەوەی دۆخەکە بۆ پێش گرێبەست. دۆخی پێش گرێبەست چییە؟ واتە من پارەکە لە لای خۆمە، تۆش خانووەکە لە لای خۆتە. ئەبێ بە اعادە الحال الی علی ما کانت علیه قبل ابرام العقد. ئەو حاڵەتە ئەگەڕێنینەوە بۆ دۆخی پێش گرێبەستەکە. واتە من پارەکە وەرەگرمەوە. تۆش خانوەکە وەرەگریتەوە بەو شێوەیە مەحکەمە بڕیار ئەدا. من کە بڕیارم ما بۆ نمونە ئەو خانووە بکڕم و حەزم لێی بووە و نەمەوێت کە لە دەستم چێ ئەو کاتە چی؟ لە حاڵەتێکا ئەگەر خانووەکە لە دەستی کڕیارا مابێ تۆ ئیلا هەر ئەو چارەسەرەت هەیە کە داوای پارەکە بکەیتەوە. بەڵام ئێمە بابەتێکی کەمان هەیە ئەوە بە پێی قەراری 1198 ی ساڵی 1977 کە لە سەردەمی ڕژێمی پێشووی بەعسا دراوە ئەگەر خانووەکە لە لای من بێ واتە من کڕیومە پارەکەشم داوە بە فرۆشیار ماوەیەک لە خانووەکەیان نیشتەجێم و گۆڕانکاریم تیا کردووە گۆڕانکارییەک بەو شێوەی کە تۆ معارز نەبووی بەوەی کە بڵێی دەستکاری ئەو خانووە مەکە مەسەلەن لە ڕێگەی کاتب عەدلەوە ئینزارێکت بۆ من نەناردووە بە من بڵێی بڵێی دەستکاری ئەوە مەکە ئەوە گۆڕانکاری تیا مەکە کەواتە تۆ ڕازیت و پارەکەشت وەرگرتووە لەم حاڵەتەیا تۆ ئەچیتە بەر دەمی دادگا. فرۆشیار ئەو مافەی هەیە کاک کاژم بەڵێ بە پێی ئەو قەراری 1198 بە مەرجێ خۆی لە خانوەکەیا نیشتەجێ بێ لە خانوەکەیا نیشتەجێ بێ داوا ئەکات ئەڵێ من مەحکەمە من ئەم خانوەم کڕیوە پارەکەشیم داوە وە خۆشم تیایا نیشتەجێم ئەوە ماوەیەکە من لەو خانوەیا نیشتەجێم فەرموو بۆم تەملیک بکە. ئەویش دوای ئەوەی کە کەشفی بۆ دەرئەکا، ئەتراف بانگ ئەکا، شهود بانگ ئەکا، گرێبەست ئیبراز ئەکرێ لە بەردەمی مەحکەمەیا، کە گەیشتە ئەو قەناعەتە، تەبعەن بۆ پاراستنی مافی کڕیار، دادگا هێمای مامەڵە نەکردن لەسەر ئەو موڵکە دائەنێ، بۆ ئەوەی لەو فەترەیە کە دەعوا هەیە لە مەحکەمە، چونکە ئێمە ئەو دەعوایانە کاتی پێویستە و بەپێی زۆری و کەمی دەعواکان لە ناو دادگاکانی هەرێمی کوردستانا، کات ئەخایەنێ ئەو دەعوایانە چونکە چەند قۆناغی تیایە مەسەلەن قۆناغی دادبینی تیایە دوای ئەوە چی بەرەو ئیستێناف دوای ئەوە چی بەرەو تەمیز کات ئەخایەنێ هێمای مامەڵە نەکردن لەسەر ئەو موڵکە دانێ هەتاوەکو ئاخر جار بڕیاری لەسەر ئەدرێ ئایا ئەم موڵکە تەملیک بکرێ بە ناوی کڕیارەوە یاخود تەملیک نەکرێ ئێمە ئەو هینەشمان هەیە یەک بابەتی کە هەیە حەزەکەم لێرەیا باسی کەم بابەتی ئۆتۆمۆبێلە کڕینی ئۆتۆمبێل من ئەچمە بازاڕ بۆ پێشانگایەکی ئۆتۆمبێل حەزم لە سەیارەیەکە. باشە. ئەم سەیارەیە تەوان ئەڵێ هی کێیە لە پڕێکا یەکێ خۆی ئەکا بە خاوەنی ئەڵێ ئەو سەیارەیە هی منە. دوای ئەوەی کە سعر تاقی ئەکرێتەوە و ئیتیفاق ئەکرێ و ئۆتۆمبێل ئەبرێ بۆ فەحس و. سەیارەکە ئەگەڕێتەوە بۆ پێشانگا، لەو کاتەیا گرێبەستێک ئیمزا ئەکرێ. ئەم گرێبەستە یەکسەر جارێ لەویا لەو قەرەباڵغییا پێت دەڵێن هەویەکەتمان بەرێ. تۆ وەکو کڕیار هەویەکەت دائەنێی. گرێبەستێکت دێنێ بە واژۆکراوی تەڕەفێک و تۆش ئیمزای ئەکەیت و تەواو تۆ ئۆتۆمبێلەکە کڕیوە. بەس سەیرەکەی ئەم کەسەی کە ئۆتۆمبێلەکەی بە تۆ فرۆشتووە خاوەن نییە، واتە ئەو کەسە نییە کە ساڵانەی سەیارەکەی بە ناوەوەیە. لەم حاڵەتەیا ئەم کەسە خاوەن نییە، واتە مافی ئەوەی نییە کە ئەم ئۆتۆمبێلە بە گرێبەستێک بفرۆشێ بە تۆ، خۆی خاوەنی نییە. خۆی زۆر کات بە قسە بۆ نموونە دەرێ. واز لە قسەکە بێنە، لە زۆربەی پێشانگاکانا، چونکە قازانجی پێشانگاکان، لەگەڵ ڕێزما کە چاویان ماچ ئەکەم، قازانجیان لەو گرێبەستایە، چونکە پارە لە ئەترافەکان وەرئەگرن. 50 دۆلار لەو 50 دۆلار لەم یا 50 دۆلار لەو ئەگەر سعری سەیارەکەش زیاتر ببێ ئەوە 100 زیاترە. دۆلار لەم 100 دۆلار لەو بۆ نموونە بێ لە پارەی چایەچی و ئەوانە کاک ئەو بابەوە. ئا، سەیرەکەی ئەم کەسە تۆ تەلەفونێک ئەکەی بۆ خاوەنی ئۆتۆمبێلەکە ئەو ئیتر بە شێوەیەک لە شێوەکان ئەڵێ بەڵێ من ڕازیم ئۆتۆمبێلەکە بکەم بە ناوتەوە بەڵام دواجار ئەویش پەشیمان ئەبێتەوە. جاری وا هەیە پارەی تیا ماوە ئەم کەسە کە فرۆشتوێتی بە سین من الناس بە تەواوەتی پارەکەی وەرنەگرتووە بەڵام لەو حاڵەتەیا ئەڵێ بەڵێ من سەیارەکە ئەکەم بە ناو تۆ تۆش گرێبەستەکە ئەکەی لەگەڵ کەسێکا کە خاوەن نییە لەم حاڵەتەیا ئەبێ چی بکەی تەبعەن یاسا ئەو کەسە ناچار ناکا بە زۆر چونکە ئەو ڕوکنە ئەو ڕوکنەی تیا نامێنێ کە تەڕازی هەبێ لە بەینی ئەترافەکانا بە زۆر ناتوانێ ئەو ئۆتۆمبێلە ناچار بکا کە بیکا بە ناوی تۆوە. ئەبێت تۆ بە هەمان شێوە کە ئەمە جۆرێک لە فێڵیشی تیایە کە بەکار ئەهێنرێ ئەبێ بچی داوای ئەو پارەیەت بکەیتەوە لە کێ؟ لەو کەسەی کە کڕیوتە نەک لە خاوەنەکەی چونکە تۆ پارەت داوە بەو کەسە و داوای پارەکە لەو ئەکەیتەوە. ڕاستە هێمای مامەڵە نەکردن لەسەر ئۆتۆمبێلەکە دانێی بەڵام کێشەکە لەوایە زۆر جار ئەو کەسەی کە پارەکەی لە تۆ وەرگرتووە پارەی نییە بتداتەوە واتە کە تۆ داوای پارەکەی لێ ئەکەیتەوە دوای ماوەیەکی زۆر مەحکەمە بڕیار ئەیا بەوەی کە ئەو پارەیە بۆ تۆ بگەڕێتەوە ئەو کەسە پارەی نیە بتداتێ واتە نەقد کامل هەموو پارەکەی نیە بتداتێ ئەبێ بچینە بەڕێوەبەرایەتی جێبەجێ کردن لەوێ ئەو قەرارە تەنفیز بکەین جێبەجێ بکەین لەسەری ئەگەر جێبەجێشمان کرد و هیچی بەناوەوە نەبوو ئەو کاتە ئەکرێ بە ئەقسات بۆی واتە تۆ دەفتەرێک دۆلار ئەدەی بە ئۆتۆمبێلێک ئەو کاتە سەت دۆلار سەت دۆلار بە سەت مانگ وەریەگریتەوە. ئەمە کێشەکەیە. باشە کاک کاژین لەسەر هیچ جۆرە گرێبەستێک هەیە کە وادەی بەسەر چوونی گرێبەستەکە نووسرابێت بۆ نموونە بنووسرێت ئەم گرێبەستە بۆ ماوەی ساڵێک دوو ساڵ کاری پێکرێت؟ لە گرێبەستی کڕین و فرۆشتنا نەخێر ئێمە گرێبەستێک ئەکەین بۆ بۆ کڕینی بابەتێک ئیتر ئەمە من کڕیومە تەواو چ پێویستەکا من موددەی بۆ دابنێم لە حاڵەتێکا ئەگەر بتەوێ ئەگەر بتەوێ موددە دابنێی ئەبێ ئەو ئەو پارەیەشی کە داوتە بە شێوەیەک لە شێوەکان بیدەیتەوە یاخود ئەچێتە بابی کرێوە. من موڵکێک ئەکڕم بەکاری ئەهێنم بۆ پێنج ساڵ بۆ دە ساڵ ئەم بابەتە ئەم بابەتە ناچێتە بابی کڕین و فرۆشتنەوە چێتە بابی پرسیارم لێ کردی چونکە بۆ من زۆر کەسەیە ڕەنگە چەند ساڵێک بێت ئوتومبیلێکی کڕی بێت نیکا بە ناوی خۆیەوە بۆ منە ئەو گرێبەستەی هەبێت لە پڕێکا دوای چەند ساڵێک بڵێ با بیکەم بە ناوی خۆمەوە کە تەلەفۆن بۆ ساحێب ئوتومبیلەکە و بالضبط. مردووە. ئەوانە کێشە ئەمانە هەمووی کێشەیە من لێرەوە ئامۆژگاریی هەموو ئەو کەسانە ئەکەم کە کە شت ئەکڕن ئیتر سەیارە بێ شوقە بێ خانوو بێ موڵکی بازرگانی بێ هەر ئەو کاتی کە پارەکەی یا نەیخاتە دوو بەیانی لە بەیانیا خێراتی تۆماری کا بە ناوی خۆیەوە چونکە شتەکان ئەو دەقەیە لەبەر دەستی خۆتایە ئیهمالی کردن دوای ئەوە بێتە کارەسات بۆ باشە ئەگەر کەسەکە مردبێ با ئێستا باسی ئەو حاڵەتەش بکەین ئەو کاتانە یاسا چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسەیە هەر کەسێک من فرۆشیارم یان بەرن هونەکە لەسەر خۆم نێنم هەر کەسێک موڵکێک ئەفرۆشێ دوای ماوەیەک وەفات ئەکا و کڕیار ئەو موڵکی نەکردووە بە ناوی خۆیەوە تەبعەن ئەو کەسە کە وەفات ئەکا لە دوای خۆی قەسامی شەرعی بەجێ ئەهێڵێ ئەو قەسام شەرعیە ئیتر بەپێی هەبوونی منداڵ و ژن و باوک و دایک و ئەمانە ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێک ئەگۆڕێ ئەم گرێبەستە تەحویل ئەبێ بۆ وەرەسەکان واتە ئەم کەسە هەچ کارێکی لەو گرێبەستەیا کردبێ، هەر شروتێکی نووسیبێ تەحویل ئەبێ وەکو خۆی بۆ وەرەسە. بەڵام زۆر جار ئێمە ئیشکالمان بۆ دروست ئەبێت وەرەسەی تیایە قاسرە، خوار 18 ساڵە. ڕاستە. ئۆتۆمبێلێکت کڕیوە لە پیاوێکی مەسەلەن گەنج دوو مناڵی هەیە یەکێکیان حەوت ساڵە یەکیان دوو ساڵە. ئەی ئەمە کێشەیە لێرە ئەم ئەم سەیارەیە تەحویل نابێ لەبەرئەوەی ئەم منداڵانە ناتوانن ئەهلیەیان نییە ناتوانن ئەم ئۆتۆمبێلە بۆ تۆ تەحویل بکەن. ئەبێ ئێمە چی بکەین؟ ئەبێ ئێمە یا چاوەڕێ بکەین تا منداڵانە بن بە 18 ساڵ خۆیان بێن ئیقرار بکەن، یاخود ئەوەیە پارەی، واتە تۆ بێ جارێکی کەش پارە بدەیتەوە لەو حاڵەتەیا، پارەی حەقی ئەو منداڵانە، ئەو قاسرانە، بچی لە دایرەی قاسرین بۆیان دابنێی تا کەی خۆی ئەبێ بە 18 ساڵ ئەو پارەیە وەربگرێ. یاخود خانوویەکت کڕیوە ئەم خۆ حاڵەتمان هەیە مەسەلەن کەسێکە وەفاتی کردووە یەک منداڵی لە دوا بەجێ ماوە ئەم منداڵەشی شەش ساڵە تۆ ناتوانی ئەم خانووە تەحویل بکەی ئیلا ئەبێ قیمەتی ئەو موڵکە ئەو عەقارە یا ئەو ئۆتۆمبێلە بۆ ئەو منداڵە لە دایرەی قاسرین دابنێی هەتا ڕۆژێک لە ڕۆژان خۆی تەمەنی ئەبێ بە 18 ساڵ و ئەو پارەیە وەرەگرێ. باشە کاک ئاژین یەک جۆری تر گرێبەست هەیە کە لە نێوان هاوڵاتیانا خۆیان زۆر جار ئەڵێ با ئەمەنە نەچینە ناو بابەتی گرێبەست و خۆمان سەرقاڵ کەین سێ چوار پیاو دائەنیشن بۆ نمونەش وەکو شایەتێک وەرەقەیەک پڕەکەنەوە ناوی هەمووی ئەنوسرێ هەمووی ئیمزای کا هیچ مۆرێکیشی پێوە نیە هەمووی ئیمزایەکە بۆ نمونە پارچە زەویەکە من و کاک هاشم بە یەکی ئەفرۆشین چەند کەسێک ئیمزایەکە ئەم وەرەقەیە کە هیچ مۆرێکی یاسایی پێوە نیە دواجار لەوانەیە کێشەیەک دروست بێ لە بەینی زۆر جار دروستیش دەبێ دروستیش زۆر جار دروست دەبێ بەڵێ. یاسا لەم کاتەیا پشت بەوە بەستی ئەم ئیمزایانە هیچ دەورێکی هەیە؟ ئێمە. ئەم شایەتانە هیچ دەورێکی هەیە؟ چۆن مامەڵە ئەکەن؟ چونکە زۆر هەیە لەم. بەڵێ ئێمە دوو جۆر سەنەدمان هەیە، سەنەدمان هەیە عادییە، سەنەدمان هەیە ڕەسمییە. ئەم بابەتەی کە جەنابت باسیەکەی ئەچێتە بابی سەنەدی عادییەوە، واتە چەند کەسێک کە ئەهلی ئیختیساس نین، واتە یاسایی نین، واتە بەڕێوەبەرایەتی تایبەتمەند نین بە تەسدیق کردن و پەسەندکردنی گرێبەست، ئەم گرێبەستە. لە بەینی خۆیانا ئەکەن خۆ ئەگەر پارەکە وەرگیرابێ ئەگەر پارەکە وەرگیرابێ شتەکە فرۆشرابێ و پارەکە وەرگیرابێ تەنها تۆ لە مەحکەمە داوا ئەکەی کە ئەگەر مەسەلەن موڵکەکە تۆمار نەکرا داوا ئەکەی کە پارەکەت بۆ بگەڕێتەوە ئیستیناد ئەکەیتە سەر چی ئیستیناد ئەکەیتە سەر ئەو وەرەقەیەی کە لە نێوان چەند پیاوێکا کراوە من لێرەوە حەزەکەم ئەم ئامۆژگاریە بچوکەم لێ وەربگرن هەر کەسێک کە شتێک ئەکا پێویست وایە گرێبەستێک بکا لە لای کەسێکی شارەزا، لە لای پارێزەرێک، لە لای کەسێکی یاسایی. گوێ بەو قیمەتە پارە کەمە نەدا کە ئەیدا بەو کەسە کە گرێبەستەکەی بۆ تەنزیم ئەکا، چونکە تەنزیمکردنی گرێبەست خۆی بۆ خۆی بەحرە، خۆی بۆ خۆی پێویستی بە چەندین شروط و ئەرکان هەیە بۆ ئەوەی لە ماف مافی هەردوو لایەنی تیا پارێزراو بێ، بۆی دواجار. دواجار کە کێشەیەک دروست بوو نەچێ پارەیەکی زۆر بدا یاخود تەنازول لە بەشێکی زۆری حەقەکەی خۆی بکا بۆی حەقەکەی وەربگرێتەوە. لەم حاڵەتەیا هەر ئەچینەوە بۆ ئەو بابەی کە تۆ تەنها ئەتوانی داوای ئەو پارەیە بکەیتەوە حەتتا بابەتی قەرز و ئەم باب ئەم کێشەینانەش با شایەتیشی لەسەر نوسرابێ بە شایەت ئیسپات نابێ ئێمە قانون دایناوە قیمەت بەپێی یاسا کۆنەکە 50 دیناری کۆن واتە 7500 دینار لەم پارەی ئێستا لەوە زیاتر بە شایەت ئیسپات نابێ واتە من شایەتم لەسەر ئەوەی کە ئەم پیاوە ئەوەنە پارەی داوە بەو پیاوە ئەگەر پارەکە لە 7500 دینار زیاتر بێ شایەتی لە من وەرناگیرێ ئیلا بێ سەنەدێک هەبێ نووسراوێک هەبێ لە بەینی ئەم دوو شەخسەیە کە بڵێ بەڵێ فڵان کەس ئەوەنەی پارە داوە بە فڵان کەس لە بەرامبەر ئەوەدا. واتە ئیسپات نابێ ئیلا ئەوەیە ئەم کەسە پارەکەی نافەوتێ شایەتەکان بانگ ئەکرێ بەس وەکو شایەت نا وەکو کەسی سێیەم لە دەعواکەیا داخڵ ئەکرێ بۆ ڕوونکردنەوە بۆ تەوزیحی ئەم بابەتە بەڵام شایەتەکەیان لێ وەرناگیرێ. زۆر باشە کاک کاژین لە سەرەتای گفتوگۆکانا باست لەوە کرد وتت یەکێک لەو مەرجانەی کە ئەبێ لە گرێبەستا پەیڕەو بکرێ ئەوەیە کەسەکە سەروو تەمەنی 18 ساڵ بێ و ئینجا ئەتوانێ واژووی ئەو گرێبەستە بکا. بەڵێ وە عاقل بێ وە بالغ بێ وە شێت نەبێ مەسەلەن ئەوە یەکێک بوو لە مەرجەکان کە من باسم لێوە کرد. ئەی بۆ من بینیومە زۆر کات ئەو کەسانەی کە باری داراییان باشە ئەڵێ من لێستاوە ئەمەوێت شتێک بۆ مناڵەکانم بۆ نمونە بکڕم و داینێم ئەچێت شوقەیەک ئەکڕێت بۆ مناڵەکانی و ئەیکا بە ناوی مناڵەکەشەوە خۆ ئەم مناڵە ناتوانێ ئیمزا بکا لەسەر ئەو گرێبەستەی ئەو گرێبەستە باتڵ نییە؟ نەخێر باتڵ نابێ. ئەی کە بە ناوی مناڵەکەوە بێ و ئەم باوکەکە ئیمزای کا چۆن باتڵ نابێ؟ باوکەکە بۆی ئەکڕێ باوکەکە بۆی ئەکڕێ و ئەم بۆ نمونە گەر بچێ شوقەیەک بکڕێ ئەچێتە کۆمپانیایەک تایبەتمەند بە فرۆشتنی ئەو یان پڕۆژەیەک تایبەتمەند بە فرۆشتنی ئەو شوقەیە باوکەکە خۆی ئەتوانێ ئەم گرێبەستە واژۆ بکا بەڵام لە هەمان کاتا تەنازول ئەکا بۆ مناڵەکانی تەنازول ئەکا لە مافەکەی خۆی بۆ منداڵەکانی. گرێبەستێکی سانەوی ئامادە ئەکرێ بۆ ئەوەی ئەم موڵکە بکرێ بە ناوی منداڵەکانەوە بۆ ئەوەی ئیتر نەتوانرێ تەسەروف بەم موڵکەوە بکرێ هەتاوەکو. باوکەکە خۆی ئەتوانێ بیفرۆشێ دواتر؟ باوکەکە خۆشی ناتوانێ بیفرۆشێ ئەو کاتە چونکە ئەم تەنازولی لە مافی خۆی کردووە بۆ منداڵەکانی. واتە بەوە نیە کە ئیمزا بکرێ؟ نەخێر بەوە نیە بەڵام ئەم تەنازول ئەکا لە مافی خۆی بۆ منداڵەکانی ئیتر ئەمانە خۆیان ئەبێ چاوەڕێ بکەن هەتاوەکو ئەو کەسە ئینجا ئەگەر لە حاڵەتێکا. کە گرێبەست ئیمزا ئەکرێ شەرت نییە ئەو شەخسە خۆشی ئیمزای بکا ئەگەر وەکالەتێکی کردبێتەوە بۆ کەسێکی تر یاخود بۆ پارێزەرێک ئەو مافەی پێدابێ کە بتوانێ لە بری ئەم واژۆی گرێبەست بکا ئەو کەسەش ئەتوانێ گرێبەستەکە واژۆ بکا بۆ نموونە تۆ شوقەیەک ئەکڕی لە ئەوروپای. وەکالەتێک بۆ من ئەکەیتەوە یا من پێشتر وەکالەتێکی جەنابتم هەیە ئەچم لە بری تۆ لەو کۆمپانیایە گرێبەستەکە واژۆ ئەکەم و شوقەکە ئەکرێ بە ناوی تۆ نەک بە ناوی منەوە بەڵام من ئەوەیە لە بری جەنابت ئیمزا ئەکەم. باشە کاک ئاژین بابەتێکی کە ئێستا لەبەرەوەی شوێنی نیشتەجێ بوون بوو خەریکە بێ بە شوقە یانی چەندین کۆمپانیا هەیە خەریکی دروست کردنی شوقەیە ئێمەی هاوڵاتی لەوانەیە زۆر جار خۆمان نازانم بە پێویستی نازانین یاخود تاقەتمان نیە یاخود ئاش پێنج لاپەڕە دەیاتە دەست. گەورەترین کێشەیە ئەم کۆمپانیایە ئەم پێنج لاپەڕەیە ئێستا کۆمپانیاکان هەمووی پارێزەری خۆیان هەیە. بەڵێ وایە. بڵێی بە پانزە بە 20 خاڵ دایڕشتۆتەوە. بەڵێ وایە. چەند گرنگە منی هاوڵاتی پێش ئەوەی پێشەکی پارەکە بەم گرێبەستەکە بخوێنمەوە. لە سەتا نەوەت و نۆی ئەو هاوڵاتیانەی کە شوقە لە پرۆژەکان ئەکڕن گرێبەستی ناخوێننەوە. لە سەتا نەوەت و نۆی. ئێ بۆ گرنگە بیخوێنینەوە؟ گرنگی خوێندنەوەی گرێبەست لەوایە چەندین شەرتی جەزائی تیایە کە فەرزی ئەکا بەسەر لایەنی کڕیارا کە تۆ حسابت بۆ نەکردووە بۆ نموونە ئەگەر ئەقسات لە کاتی خۆیا نەیەی غەرامەی تەئخیری ئەچێتە سەر تۆ حسابی بۆ ناکەی زروفێک یەتە پێشەوە موچە نادرێ پارەت پێ نییە تۆ تەئخیر ئەبێ هەموو مانگێ غەرامەی ئەچێتە سەر بۆ نموونە چەندین شروتی تەملیکی تیایە کە پێویست ئەکا لە کاتێکا تەبعەن ئەم ئەم شوقانە کە لە پرۆژەیەکی وەبەرهێنان وەری ئەگرێ بە پێی یاسای ژمارە چواری ساڵی 2006 ی وەبەرهێنان ئەبێ مۆڵەتێکی ڕەسمی هەبێ لەگەڵ وەبەرهێنانا تا ئەم پرۆژەی وەرگرتبێ ئەو گرێبەستەی کە لەگەڵ کڕیارەکانا ئەیکا بە بە حوکمی قانون بە پێی قا بە پێی قەراراتی مەحکەمەی تەمیزی باتڵ نین وەکو ئەو گرێبەستەی کە لە لە لەسەر خانوویەک ئەکرێ کە تەسجیلە لە بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرە ئەو بە باتڵ ئەژمار ناکرێ واتە حوکمی ئەم گرێبەستە وەکو حوکمی سوڕەت قەیدێکی تاپۆ وایە ئەو چۆن مامەڵەی لەگەڵ ئاکرێ ئەمیش ئاوا مامەڵەی لەگەڵ ئاکرێ هەتاوەکو ئەو کاتەی کە تەملیک ئەکرێ بەپێی یاسا ئەم کەسە. ئەم کەسە کە ئەم گرێبەستە ناخوێنێتەوە، بۆ نموونە ئەم شوقەیە پێویست ئەکا ڕسوماتی پێ ڕسومات بدرێ کاتێک کە تەملیکی ئەکەی. تەبعەن هەموو بەڕێوەبەرایەتیەکان بە پێی یاسا کاتێک کە خانوو تەملی شوقە تەملیک ئەکەن بۆ بۆ کەسێک پێویست ئەکا ڕسومات بدرێ. ئەم ڕسوماتە لە سەتا یەکی خەمڵاندنی ئەو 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 شوقەیە. بۆ نموونە وای دابنێین ئەی خەمڵێنن بە 100 ملیۆن دینار کە تۆ لە سەتا یەکی ئەبێ ملیۆنێ دینار ڕسومات بدەی بە حکومەت. تۆ حسابی ئەمەت نەکردووە. بە پێی قیمەتی شوقەکەش فەرق ئەکا جاری وایە ئەڕوا بۆ 3 ملیۆن و 4 ملیۆن تۆ وا ئەزانی بەیانی کە تەملیک کرا دینارێک نایی نەخێر لە گرێبەستەکەیا تیایەتی تۆ نەتخوێندۆتەوە ئاماژەی پێدراوە بە وازحی تۆ ئەبێ ئەو ڕسوماتە تۆ بیدەی. ئیمزاشت کردووە. ئیمزاشت کردووە و هیچ موشکیلەیەکیشت نەبووە پێشووتر ئێستا تۆ یەی ئەڵێی نەخێر من ئاگام لەمە نەبووە ناتوانی بڵێی ئاگام لەمە نییە ئەمە هەمووی لە خۆشی ئەوەی کە تۆ شوقەکەت کڕیوە لەوانەیە چەند ساڵێ لەمەو پێش پارەت کۆ کردبێتەوە ئەگەی بە خەونەکەی خۆت بەڵام بێ خەبەر لەوەی کە لە گرێبەستەکەیا چەند شتێکی تیایە تۆ ئەگەر نەیخوێنیتەوە تیایا باشە زەرەرمەندی. ئەی کاک کاژین گرێبەست خۆی بەو شێوازە نیە بێ نابێ مافی هەردوولا پارێزراو بێ قوربان مافی ئەی ئەمە مافی هەر هەردوو پارێزەر داینەناوە ئەم سەیرکە گرێبەستە العقد بۆچی یاسا شریعە المتعاقدین کاتێک کە تۆ گرێبەستێک ئەخاتە بەردەمت پێویست ئەکا بیخوێنیتەوە، پێویست ئەکا موناقەشەی بکەی، پێویست ئەکا ئەگەر خاڵێکی تیا نەبێ، ئەگەر ڕوون نەبێ بۆت شی بکاتەوە، یا ڕازی ئەبی یا ڕازی نابی. من لەم پرۆژەیە ئەم گرێبەستە ئەخوێنمەوە، ئەگەر بە دڵم نەبێ ئەچمە پرۆژەیەکی تر. شەرت نییە من خۆم بخەمە ژێر باری ئەو شروتانەی کە کۆمپانیاکە بۆ منی بۆ منی داناوە. من ئەگەر بە دڵم نەبێ. شەرتێکی جەزایی بۆ من داناوە ئەگەر بۆ نموونە ئەوە نەکەم 10,000 دۆلار ئەبێ غەرامە بم ئەی من بۆ بچمە ژێر باری ئەوە وانیە؟ کەواتە ئەبێ ئێمە هۆشیارتر ئەبێ هۆشیار بین ئەبێ ئەگەر بۆ نموونە خۆشت لێی نازانی کەسێکی شارەزا لەگەڵ خۆتا ببە بۆی گرێبەستەکەت بۆ بخوێنێتەوە خۆ دڵنیام هەموو ئەو کۆمپانیایانەی کە گرێبەست لەگەڵ کڕیارا واژۆ ئەکەن سەرەتا پێڵن بیخوێنەرەوە و خۆ ئەگەر خۆشت داوای بکەی کە بیخوێنیتەوە هیچ کاتێک مەناعەتیان نییە هیچ کاتێک مەناعەتیان نییە بەڵام تۆ لە لە بێتاقەتی و لە بێ حەوسەڵەی و لە پەلەپەلی خۆتا گرێبەستەکە واژۆکەی نوسخەیەک لای تۆ دانرێ نوسخەیەکیش لای ئەو کە هەمان شتە دواجار مەحکومی بەوەی کە ئەو شروتانەی کە لە گرێبەستەکە هەیە هەمووی جێبەجێ باشە بابەتێکی کە هەیە ئەمە لەوانەیە گرێبەستێکی قانونی بێت و حکومی بێت لە تاپۆیە باشە زۆر جار ئەڵێی خانووێکم هەیە بە ناوی دوو کەسەوەیە بەڵێ. بۆ لەبەرەی بەشێکی ئەم خانووە لەوانەیە لە وەرەسەیا بێت بەڵێ وایە. بەشێکی تریشی من پارەی شەخسیم تێ کردووە بۆیە ئەم بەشەم کردووە بە ناوی خۆمەوە لە ڕووی یاساییەوە ئەگەر کاتێک ئەم خانووە هاتە ئەوەی کە وەرەسەکە داوای کرد من مافی خۆم هەیە لەم خانووە ئەم کەسەش کە بە تەنیا خۆی تیایەتی نەیەوێ بیفرۆشێ. نەیەوێ بیفرۆشێ. ئێمە. یاسا لەم نێوەدەیا چی ئەکات؟ نیوە بە نیوەی ئەکات؟ نەخێر. یاخود زەخت لەو کەسە تاکەکە ئەکا کە بیفرۆشێ؟ یاخود زەختی لێ ئەکا کە نیوەکە پارەکەی کەیان باتێ؟ چۆن مامەڵەی لەگەڵ ئەکا؟ کاکە سەرکۆ ئێمە زۆر کات لە بابەتی وەرەسەیا تووشی ئەو کێشەیە ئەبین. چونکە ئەمە زۆر کێشەی تیا دروست ئەبێت. خانوویەک بە ناوی باوکەکەوەیە وەفات ئەکا مناڵەکانی چاویان لەو خانووەیە و بە زووترین کات ئەیانەوێ بیفرۆشن. بەڵێ. جاری وا هەیە یەکێک لە مناڵەکان لە خانووەکایە و. تیایا ئەژی بەڵام خوشک و براکانی داوای حسەی خۆیان ئەکەن ئەو کەسەی کە لە خانوەکایە ڕەزامەند نیە بەوەی کە موڵکەکە بفرۆشرێ تاوان دواجار ئەو موڵکە ئینتیقال ئەکا سەرەتا ئینتیقال ئەکا لە کەسی مردووەوە بۆ وەرەسە ئینجا دوای ئەوە ئەگەر بیانەوێ بیفرۆشن تەحویلی ئەکەن بۆ کەسێکی تر ئەم کەسە ئەڵێ کاکە من لە خانوەکەیام و نازانم بچم بۆ کوێ و پارەی ترم نیە خانوی بکڕم یا شوقە بکڕم وازم لێ بێنن یەکێکیش لە خوشکەکان یا لە براکان ئەڵێ نا من هەر حەسەی خۆمەوێ و پێویستمە کە ئەویش مافی خۆیەتی. هەردوولا مافی. مافی خۆیەتی نا ئەگەر بێینە سەر ئەوەی کە ئەو کەسەی لە خانوکایە مافی خۆی نیە مافی خۆی نیە چونکە ئەویش هاوبەشە وەکو خوشک و براکانی بەڵام ئیتر بەهۆی زروفێکەوە لە خانوکەیا دانیشتوە. ئەڵێ من بەشەکەی خۆم نافرۆشم. ئا لەم حاڵەتەیا لەم حاڵەتەیا کەسێک لە خوشکەکان یا لە براکان هەڵەسێت دەعوایەک تۆمارەکا لە مەحکەمە پێوترێ لابردنی هاوبەشی ازالە شیوع. ئەچێتە بەردەمی مەحکەمە ئەڵێ من هاوبەشم لەم موڵکەیا لەگەڵ خوشک و براکانما تەبعەن شکات لە خوشک و براکانی ئەکا شکاتەکە چۆن ئەمە بابەتی دەعوای مەدەنیە وەکو شکاتی شوڕتە و پۆلیس لێم وەرمەگرن ئەمە بابەتێکە مەدەنی و سزایی نیە ئەچێتە بەردەم دادگای بەرایی ئەڵێ من لەم موڵکەیا بەشم هەیە ئەم هاوبەشیەم بۆ لابەن و حسەی خۆمم بەنێ کە مافی خۆمە مەحکەمەش ئەوەی دوای ئەوەی کە ئەتراف بانگ ئەکا بڕیارە دا بەوەی کە لە ئەم هاوبەشییە لە نێوان ئەم کەسانەیا نەمێنێ، هەر کەسە و بە پێی قەسامی شەرعی، بە پێی حسەی خۆی پارە وەربگرێ. هەر ڕازی نابن، ئیستئنافی ئەکەنەوە، هەر ڕازی نابن، تەمیزی ئەکەنەوە. دواجار کە قەرارەکە درا، ئەچێتە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن. لە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن ئەم موڵکە ئەخەمڵێنرێ بە قیمەتێک. توخوا ئەمەم لێ وەربگرن. ئەخەمڵێنرێ. بە بە نرخێک کە کەمترە لە نرخی ڕاستەقینەی خۆی. بۆ نموونە ئەگەر بۆی بینەران بە مەزبووتی تێبگەن، ئەم موڵکە بایی دە دەفتەر دۆلارە. باشە. ئەیخەمڵێنن بە لەسەیا 70 بۆ لەسەیا هەشتای، واتە ئەیخەمڵێنن بە حەوت دەفتەر بۆ هەشت دەفتەر. کەمتر لە سعری بازاڕ. کەمتر لە کەمتر لە سعری خۆی. ئەیخەمڵێنن بەو پارەیە. بۆ نموونە ئەگەر من حسەکەی من ئەگەر خۆمان ئیتیفاق بکەین و ڕێک بکەوین لە دەرەوە، حسەکەی من بەپێی قەسامی شەرعی دوو دەفتەرە. ئەو کاتە کە حکوومەت یا بەڕێوەبەرایەتی جێبەجێکردن ئەیخەمڵێنرێ و ئەچێتە موزایەدەوە و کەسێکی کە هەڵیەگرێتەوە، لەبری ئەوەی من دوو دەفتەرم بەرکەوێ، دەفتەرێک و 45 وەرەقەم بەرەکەوێ، دەفتەرێک و 70 وەرەقەم بەرەکەوێ، کەمتر لە قیمەتی خۆم. ئەی کە تۆ ئەزانی ئەم موڵکە هەر ئەفرۆشرێ ئەفرۆشرێ، بۆ لە کاتێکا دڵی خوشک و براکانیشت ڕازی ناکەیت و ڕازی بی بەو فرۆشتنە؟ چونکە مەجالی تیا نیە ئەمساڵ نا دانەیەکی تر ساڵێکە هەر ئەفرۆشرێ و بە قیمەتی و سەرەڕای ئەو هەموو خەفەت و مەراق و ئاژاوەی کە لە ناو خێزانا دروست دەبێ بە هۆی ئەو موڵکەوە کە وەرەسەیە و بۆیان بەجێ ماوە دواجار هەر ئەفرۆشرێ هەر ئەبێ ئەو کەسەی کە داوای ئەوەی کردووە مافی خۆی پێ بدرێ زۆر جار کە هینیشمان هەیە کەسمان هەیە مەسەڵەن ڕازی نیە بۆ فرۆشتنە ناچێ بە دەمیەوە هەر ناچێ لە سەرەتاوە ناچێ بە دەم دەعواکەوە حسەکەی خۆی وەکو گوڵ بۆ دانێن لە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن کەی چووی وەریگری وەریگرە. واتە بەبێ ئاگای ئەو ئەفرۆشرێ. بەبێ ئاگاداری ئەو ئەفرۆشرێ و کاتە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن ئاماژە بەو فرۆشتنە ئەدا کە فڵان مەسەلەن سین من الناس بۆی دەرچووە و هەڵی گرتووەتەوە کتابێک ئەکا بۆ بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرە کە ئەو خانووە لە وەرەسەوە بکرێ بە ناوی ئەوە. دەست خۆش. دواجار ئەی ئەو گرێبەستەی کە ئەکرێ لە نێوان ئەو کڕیارە و ئەم ژمارە خوشک و برایی کە هەیە خۆ ناوی ئەمەیانی لەسەر نیە ئەو گرێبەستە باتڵ نابێ؟ ناوی کێی لەسەر نیە؟ ناوی ئەوەی لەسەر نیە کە ڕازی نەبووە بفرۆشێ و قوربان بەبێ. ئەو کاتە بە گرێبەست نافرۆشرێ ئەو کاتە گرێبەست پێویستی بە گرێبەست نیە تۆ تەعامول لەگەڵ بەڕێوەبەرایەتی جێبەجێکردنە بەڕێوەبەرایەتی جێبەجێکردن ئەو کەسە حسەکەی بۆ داناوە. حسەکەی بۆ داناوە ڕازی بێ و ڕازی نەبێ ئەو کتابێکت بۆ کا بۆ کردن بە ناوەوەی ئەو موڵکە بە ناوی کڕیارەوە چونکە کڕیار لە موزایەدەیا ئەم خانووەی هەڵگرتۆتەوە ئەوەیە بەو شێوەیە. دەسەکانێ خۆش بێت زۆر زۆر سوپاس کاک چاوەکانێ ماچەکەم کاک سوپاس بۆ ڕوونکردنەوەکانێ بە هیوای ئەوەی کە هەمیشە هەر مامەڵەیەک ئەکەین پێشینە ئەگەر هۆشیاریمان نەبوو بەرامبەر ئەوەی مامەڵەکە چۆنە پرسیار کەین پرسیار کردن هیچ کاتێ وتومانە عەیبە نیە و ئەگەر خۆمان هۆشیاریمان هەبوو بتوانین گرێبەستەکە بە شێوازێ بکەین لە هەمووی گرنگتر کە هەمیشە ئەڵێن یاسا سەروەرە یاسای تیا بێت و بتوانین بە پێی یاسا مامەڵە بکەین بۆی کەس و گوێمەینەوە چوار لاپەڕێ با بیخوێنینەوە. دەست خۆش بێت کاکە کاشف گیان دووبارە ماندوومان کردی زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت. سەرکەوتوو بن هەر بژین.